ليلي واي ليلي واي غريب لواي بماله لواي بكأسه لواي ليلي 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 هاي هاي ليلي واي غريب لواي بماله لواي بكأسه لواي هاي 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 برانگازو لواي غرباتيو لواي چاvrشو لواي كرمانجو لواي لواي آخ دیگو خیزا و زمانه دیلو دیگو خیزا و زمانه به دوستو به ارناب یا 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 آخ ورا غزالم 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 دیگو شکر تحلى تشيرني ورا برخي شکر تحلى تشيرني تروني يا چاوا مني يو يا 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 چاومن آگر کتیه دلمن خونا که و چاومن چما دشمن دور کدی بجرون یا چاومن چما دشمن دور کدی بجرون یا چاومن رندامن گورامن 40 سال از بیاتم دل 40 سال از بندتم رندامن گورامن 40 سال از بیاتم دل 40 سال از بندتم. آخو نالینا دل شابدی بفرینا اوچه آخو نالینا دل شابدی بفرینا تو خاطر خود بزانین لیژنە چ بریارێکی دکتۆر محەمەد زازاگەر. ساعتات خوش. براستی بشکلك حسا حساسيتك خوشيك تقوت يعني وش دل وجان تقوت. بەڵێ. هەلبەت مە هەمیە جە ملاحەزە کرد د مەقام دە گۆتنە هەنە نەکو سوجێت هەیە سوجێ گەلەک گۆرانی بێژن وشەنە ژ با خۆ ددەینن مەسەلەن ئەو خۆ گۆرانی بێژێکم بیستیە دبێ شەکر پەحلە نەکو تەحلە هن هەنە واژی دبێژن وەکی دن ئەدا باش بوو نەخەرەب بوو ئالیە ئیقاع ژی نەخەرەب بوو فۆنیتیک زۆر وازح بوو دەنگێ تە ژی نەرمە خوشە ساعتاتە خوش. بەڵێ سپاس. مامۆستا هەڵکەوت زاهیر. بەڵێ دەست خۆشی لە کاک هێمن ئەکەم بەڕاستی وەکو کڵێشەی دەنگی بە گشتی من تێری ئەکردم هەستمە کرد ئیحساسێکی جوان و ئیستعدادێکی باشی هەبوو هەستم بە ترس ناکرد زۆر یانی تێیدا موسەیتر بوو تا حدێک لە وتینیدا لە مەقامەکە یەک دوو جار تۆزێک لە تۆن دابەزی لە کاتی مەقامەکەدا بە شێوەیەکی گشتی یانی حاڵێکی ئیعتیادی هاتمە بەرچاوم وەک نەک بڵێی نەشازێکی زۆری کردبێ چکم مەقام کارێکی ئاسان نییە زۆر گۆرانی بێژ هەیە بۆ چەند ساڵێک گۆرانی ئەڵێ ناتوانێ مەقام بڵێ لە گۆرانەکەشدا سەفەرێک لە ڕیتم دەرچوو بەڵام کە هەست و جەڕەسی دەنگی جەڕەسێکی خۆشە گەر پەروەردەی کات بە شێوەیەکی باش و زانستانە پێم وایە دەتوانێت گۆرانیبێژێکی باشی لێ دەرچێت لە ئایندەدا. بەڵێ سەرکەوتوو بیت. زۆر زۆر سوپاس سوپاس. مامۆستا وریا ئەحمەد. بەڵێ دەستخۆشی لە کاکە هێمن دەکەم مامۆستایان زۆربەی شتەکانیان باس کرد من ئەرەوەندە زیاد دەکەم دەڵێم ئەو گۆرانییە گۆرانییەکی زۆر خۆشە و چەندین گۆرانیبێژ دووبارەیان کردەوە دوای بەیت و جان و گۆرانیەکە لە جێی هەمووماندایە یعنی ئێستا لەوانەیە داوا لە ئێمەش بکەن تان بیڵێن یعنی بەو دەرەجەی کە لە ناو جێی هەمووماندایە بەڕێی من دەبوایە جوانتر و شیرنتر وردەکاری چکە بەڕاستی لە بەرنمەیەک جێم لێ بووە نازانم کام ڕادیۆیە هەموو ئەو گۆرانیە بە دەنگی زۆربەی گۆرانی بێژەکان دادەنێ یەک بە دوای یەکدا وەک یانی ئەگەر جێی لەوانە بگرتبایە جوانتر بەڕەئی من کاک هێمن ڕەنگە زۆر شیرنتر و وردەکاری جوانتر و بە بە قوڵتر چوبا ناوی دەنا وەکو دی یانی دەنگی باشە و بە تایبەتی مەقامەکە زۆر بە کۆنترۆلی خۆی کردبوو زۆر دەیزانی تامەکەی تامی مەقامەکەی دابوو هەرچەندە وەکو مامۆستا هەڵکەوت باسی کرد یەک دوو جار لە تۆن دەهات ها لابدا بکە بەڵام بە شێوەیەکی گشتی زۆر باش بوو. زۆر سپاس.